اللە جل جلالە لە قورئانا زۆر گرنگی بەم ناموس پاراستنە داوە هەم لە پیاوانە هەم لە ژنانە هەم بە یەکیشەوە کە وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها. فەرمێ با لەچکەکانیان لە پێشەوەش بێت بەسەر سنگیان یعنی پەچە بکەن ئافرەتانی ئیماندار. ئەم فەرمانە بۆ کێ هاتووە؟ بۆ ئافرەتی سەحابە لە بەرامبەر کێیە؟ لە بەرامبەر سەحابەیە نەک بۆ ئافرەتی ئەم سەردەمە لە بەرامبەر ئەو قەومەیە. ئێستا بێت چی بێت؟ ئەبێت چی بێ ینی جگە لە پەچەکە؟ ئێستا خەڵک ئەڵێ نا پەچە هەر نە فەرزە و نە سوننەتە هەر لاشی بن. ئەمە بۆ ئافرەتی سەحابە کە هەمووی پەروەردەکراو، داوێن پاک، بە دین، بە ئەخلاق، خاوەنی باوک و برای پیاوی پیاوانە، خاوەنی مێردی پیاوی پیاوانە، نە هەڵقە هەبوو، نە فلیم هەبوو، نە گۆرانی هەبوو، نە بەدڕەوشتی هەبوو، نە تێکەڵاوی هەبوو، بۆ ئەوانە ئەفەرمێ با پەچە بکەن و بە پێشی دەموچاویان ئەبێتە خوار. ئەی بۆ ئەمانەی ئێستا ئەڵێ چی؟ کە ئەو هەموو فەساد و بەدڕەوشتیە لە چواردەوریانەوە خۆشیان لە ناویان جاری وا هەیە. بۆ پیاوانێک کە لەسەر نەظەرێک جاری وا هەبوو کە تووشیان ئەبوو شەو و ڕۆژێ گریا داوای تەوبەی لە خوا کرد. بەڵام ئێستا بۆ پیاوانێک کە خوا خوایەتی ئافرەتێ تەماشایەکی خوا خوایەتی ئافرەتێ ببینێ تۆزێ سەرنجی ڕاکێش. باشە پەچە ئەو کاتە ئەوەندە گرنگی هەبوو بێ اللە جل جلالە ئەمری پێ کردبێ بۆ ئەو ئافرەتانە ئێستا چەند گرنگە. رسمت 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 أسرتنا لوحتها في المركز كالبدر الألق شادت في الود بلابلها بتحايا تلمع في الأفق.